ستاندەر هۆکاری سەرەکی دواکەوتنی دابەشکردنی موچە ئاشکرا دەکات و پاساوی حکوومەتی هەرێمیش دەخاتە ڕوو. سەرۆکی لیژنەی دارایی لە عێراق دوای زانیاری لەبارەی دۆسیەی موچەی موچەخۆرانی هەرێم ئاشکرا دەکات. بەغدا پێشنیازێکی نوێ لەبارەی گرێبەستە نەوتیەکانەوە دەداتە حکوومەتی هەرێم. تاوەکو ئێستا بڕی 755 میلیارد دینار لە بەغداوە بۆ موچە هاتووە. بەشێکی لەو پارەیە بووە کە پێشتر خەرج کرابوو، بەڵام لەسەر بڕیاری چاودێری دارایی عێراق گڵدرابوویەوە هەرێمی کوردستان بۆ موچەی مانگی هەش پێویستی بە 998 میلیارد دینارە. بە گوێرەی ئەو ژمارەیە 243 میلیارد دینار کورتهێنانی هەیە. تاوەکو ئێستا ڕێکارەکانی ناردنی بەشی کۆتایی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان لە بەغدا تەواو نەبووە. بەغدا سوورە لەسەرەوەی ئەو کێشانە چارەسەر بکرێن، اینجا موچەی فەرمانبەرانی هەرێم دەنێرێت. ئەو دۆسیانەی دەبێت یەکلا بکرێنەوە بریتین لە ناوی دووبارە دۆسیەی لیستی موچەخۆرانی کەرکووک و ناوچەدا بڕێنراوەکان و هەروەها ئەوانەی بایۆمەتریان نەکردووە. جێی باسا وەزارەتی دارایی هەرێم هێشتا بڕیاری نەداوە خۆی لە داهاتی ناوەخۆ و کورتێنانە پڕ بکاتەوە. سەرەڕای هەبوونی داهاتێکی زۆری ناوەخۆ کەچی چاوەڕێی بەغدایە ئەو بەشەی دیکەی موسا بنێرێت. عەتوانی سەرۆکی لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە پاش سەردانەکەیان بۆ هەولێر ڕایگەیان لەگەڵ وەزارەتی دارایی حکوومەتی عێراق گفتوگۆیان کردووە بۆ دانانی سنوورێک بۆ دواکەوتنی موچەی موچەخۆرانی هەرێم. ناوبرا وتیشی چەند بیانوویەکەیە بۆ دواکەوتنی موچەی موچەخۆرانی هەرێم کە لیژنەکەیان بە دواداچوونی بۆ دەکات، بەڵام لەگەڵ ئەوەشدا پێویستە حکوومەتی عێراق لە وادەی خۆی موچە بنێرێت. سەبارەت بەو کێشانەی نێوان هەرێم و حکوومەتی عێراق کە هێشتا چارەسەر نەکراوە، عەتوانی وتی بە بانکیکردنی موچە تا ئێستا چارەسەر نەکراوە بە شێوەی بنەڕەتی، بەڵام دۆسیەکە پێشکەوتنی بەخۆیەوە بینیوە. بۆ چارەسەرکردنی کێشەی گرێبەستە نەوتیەکانی هەرێم و دەستپێکردنەوەی هەناردەی نەوت، بەغدا پێشنیازێکی نوێ دەداتە هەولێر کە بە وتەی خۆیان دادپەروەری زیاتری تێدایە. لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە هەولێرە و گفتوگۆ و دانوستان لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان و لایەنە پەیوەندیدارەکانی کێشەی دارایی و ئابووری و نەوتەکانی نێوان حکوومەتی فیدراڵی و حکوومەتی هەرێم دەکەن لەبارەی پرسەکانی پەیوەست بە موچە و بودجە و باج و داهاتی ناوەخۆ و نەوت و گرێبەستە نەوتیەکان. ستاندەر نووسمان پێشکەشکردن. شاد و کامەران بدن.